ئەچینە هاوکارمان سەرکۆ کە ئەمڕۆ لە پارێزگای هەڵەبجەیە. ئەمڕۆ هەفتە بازاڕێکی کشتوکاڵی لە هەڵەبجە دەکرێتەوە، ئێوەش ئەگەر خواستتانە بچن بەرهەمە کشتوکاڵیەکان ببینن ڕاستەوخۆ لە دەستی جوتیارەکەی بکڕیتەوە، دەتوانی ئەمڕۆ سەردانی پارێزگای هەڵەبجە بکەی هەر وەکو گەشتێک و سەیرانێک و گەڕانێکیش خۆشە ئاوا بەرهەمەکان جا ئەو ببینی. بەرهەمە خۆماڵیانەش تاقیکەیتەوە تامێکی و. تری هەیە و جا لەوێ بە سنوق و بە کیلۆش دەفرۆشرێت. تۆ دەتوانی ڕاستەوخۆ بەرەمەکە لە دەستی جوتیارەکە خۆی بکڕیتەوە ئینجا لەسەر هەوڵەکانی ساغکردنەوەی بەرهەمی جوتیاران بزانین چۆنە ئەم هەفتە بازاڕانە چەند گرنگی هەیە ئەوان تا چەند دڵیان بەم جۆرە بازاڕانە خۆشە بۆی بەرهەمەکانیان ساغ بکەنەوە ڕاستەوخۆ لە دەستی خۆیانەوە بچێتە دەستی کڕیارەکان ئەمانە و کۆمەڵێک بابەتی تر بەجێ هێڵین بۆ هاوکارمان سەرکۆ کە ئێستا لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمانە سەرکۆ بەیانیت باش سڵاو لێبێم کاتت باش بۆ خۆت لە نێو کەشوهەوایەکی تایبەتدای هیوادارم بۆ خۆت هەندێک میوەی تایبەتیش ئەمڕۆ بکڕیت لەگەڵ خۆتدا تۆزێکیشمان بۆ بێنیت و بێنەرەوە لەگەڵ تۆزێکیشمان لەگەڵ خۆتا. خۆت هەر بۆ بێنیتەوە هەفتە بازاڕەکە چییە و چۆنە و چۆن بەڕێوەچێ و چەند کۆمپانیای تیایە و بەرهەمەکان زیاتر چین؟ سڵاو لە تۆ ئاری سڵاو لە لانەر سڵاو لە بینەرەکانیشمان بەیانیتان باش من ئەمڕۆ لە پارێزگای هەڵەبجە لە هەفتە بازاری کوشتتوکاڵی ساغکردنەوەی بەروبوومی جووتیاران کە لێرە جووتیارێکی زۆر کۆبۆتەوە کە بە شێوەیەکی گشتی بەروبوومەکانیان لێرە بۆ خەڵکان و گەشتیاران و بۆ تەواوی هەرێمی کوردستان و کەسانی کە لێرە ئامادە بوون توانن بەروبوومە ناوخۆیەکان لێرە ساغ بکەنەوە ئەوەی جێگەی دڵخۆشیە لەسەر بڕیاری جەنابی وەزیر کە بڕیاردراوە ئەم هەفتە بازارە بەردەوامیشی هەبێ ینی هەفتانە دوو ڕۆژ بکرێتەوە بۆی کە جوتیاران بتوانن دەرفەتێک بێ بۆی کە بەروبوومەکانیان لێرەیە ساغ بکەنەوە خەڵکانێکی زۆر لێرە ئامادەن بەروبوومەکان لە کۆمەڵە بەروبوومی تایبەتی خۆماڵیە خۆی بینێتەوە لە هەموو ناوچەکانە بە بێ جیاوازی جوتیاران هاتوونەتە ئێرە بەروبوومەکانیان بۆ خەڵک ئەخەنە ڕوو تاوەکو بتوانن ئەو بەروبوومانەی کە هەیانە ساغ بکرێتەوە هەمیشە وتومانە کە گرنگی بە بواری کشتوکاڵ بدرێت گرنگی بە بەروبوومی ناوخۆیی بدرێت لە هەموو ڕووەکانەوە زیاتر ئێمە ئەتوانین سوودی لێ بینین لە ڕووی ئابووریەوە لە ڕووی تەندروستیەوە و جگە لەوەش ئەی جوتیارەکانمان هەمیشە گلەی ئەوانە بوو کە بەروبوومەکانیان ساغ نابێتەوە بەڵام ئەمە دەرفەتێکە کە بتوانن جوتیاران جارێکی تر بەروبوومەکانیان لە هەفتە بازاری کشتوکاڵ لە پارێزگای هەڵەبجە ساغ بکرێتەوە من بۆ ئەوەی کە زیاتر زانیاری وەربگرم ئێستا زۆر بەڕێز کاک هەڵکەوت عەبدولڕەحمان کە بەڕێوبەری گشتی باخداری و دارستان و پاوەن ی پارێزگای هەڵەبجە کە ئێستا لای من میوانە حەزەکەم کۆمەڵە زانیاری لێ وەرگرم کاک هەڵکەوت گیان سڵاو لێ بێ و بەیانی سڵاو باش. لە جەنابتانم کاتتان باش. زۆر سپاس ئێمە سەرەتا دەستخۆشی ئەم هەفتە بازاڕەتان لێ ئەکەین با بزانین گرنگی و تایبەتمەندی ئەم هەفتە بازاڕە خۆی لە چیا بینێت؟ بە ناوی خوای گەورە و میهرەبان سڵاوی جەنابی وەزیر دەگەیەنم بەم برا جوتیارانە و بە بەشداربووانی ئەم مەراسیمە. ئەم جۆرە لە هەفتە بازاڕ نەریتێکی تازەیە وەزارەتمان بە تایبەت لە کابینەی نۆدا بە سەرپەرشتی جەنابی وەزیر لە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پارێزگاکان دەیانەوێت دەمانەوێت کە بەروبوومی سروشتی ناو کێڵگەکانی کوردستان ڕاستەوخۆ بەبێ ئەوەی بە هیچ پرۆسەیەکی تردا بڕوا بچێتە سەر سفرەی بەکارهێنەران هاونیشتیمانیانمان. ئەم هەنگاوەش لە چوارچێوەی کۆمەڵێک هەنگاوی تری ستراتیجیدایە کە وەزارەتمان دەیەوێت بە بازاڕکردنێکی سەردەمیانە و گونجاو بۆ بەرهەمە ناوخۆیەکان بدۆزێتەوە. ئەگەر کشتوکاڵکردن زنجیرەیەک زنجیرەیەک ئەڵقەی یەک لە دوای یەک بێت لە چاندنەوە هەتا بەرهەمهێنان و پێگەیشتن، ئەوا زنجیرەی کۆتایی ئەم پرۆسەیە بریتییە لە ساغکردنەوەی بەرهەمەکانی جوتیاران. ئەبێت جوتیار لە ساغکردنەوەی بەرهەمەکانیدا قازانج بکات، ئەوەی سەرفی کردووە دەستی بکەوێتەوە. ئەم سیاسەتەش و ئەم قازانجکردنەش لە پرۆسەی بە بازاڕکردندا خۆی دەبینێتەوە. بازاڕکردن لەسەر ئاستی ناوخۆ، بازاڕکردن لەسەر ئاستی هەرێم و عێراق و بازاڕکردن بۆ دەرەوەی وڵات بە شێوەیەک لە شێوەکان بتوانین داهاتێک بۆ برا جوتیارەکانمان بەدەست بێ و لە جیاتی ئەوەی هاوردە زۆر بێت لە کوردستان هەناردە بکەن. بۆ ئەم مەبەستە وەزارەتمان چەند ڕێکارێکی گرتۆتە بەر. لەگەڵ بەغداد بۆ یەکەم جارە ئیتیفاقێک ئەنجام ئەدرێ بە ناوی ئیتیفاقی ڕۆژمێری کشتوکاڵی بەو واتایی کە بزانین لە چ محافزەیەک و لە چ قەزایەک لە چ زروفێک و کەش و هەوایەک چ بەروبوومێک گونجاوە بۆ ئەو شوێنە ئینتاجی بکەین بۆ ئەوەی ئێمە دوور بکەوینەوە لەوەی هەموو جوتیارەکانمان یەک جۆر بەرهەم بێنن کە لە پێویستی خۆمان زیاد بێ ئەو وەختە زەرەر دەکەن سعرەکەی دائەبەزێ. ئەگەر هەمەچەشنی لە بەرهەمەکانمان. بێتە دی کە پلانی وەزارەتمانە و کارمان لەسەر کردووە و ساڵانی داهاتوو ڕەنگدانەوەی زیاتری دەبێت، ئەو وەختە لە هەموو بەروبوومەکان برا جوتیارەکان دەتوانن سوود وەربگرن. زۆر باشە کاک هەڵکەوت، لەگەڵ ئەوەی کە خۆشم ئاماژەم پێیە ئەمە بەردەوامییە بێ هەفتانە ڕۆژێک بۆ دوو ڕۆژ ئەم هەفتە بازاڕە ئەکرێتەوە، ئەمە دەرفەتێکە بۆ هەموو جوتیاران لە هەرێمی کوردستان ئەگەر بیانەوێت بەروبوومەکانیان لێرە ساغ بکەنەوە؟ بەڵێ بێگومان ئەم جۆرە لە بە هەفتە بازاڕە نەریتێکە لە زۆربەی وڵاتانی دنیا جێبەجێ دەکرێت، ڕاستەکەی دەکرێت بۆ ئەو خەڵکانە بێت کە نیشتەجێی ئەو پارێزگانە ئەو سنوورەن نزیکترن چونکە ڕێگەیەکی دوور بۆ هاتن بۆ هەفتە بازاڕێکی لەم جۆرە ڕەنگە تۆزێک زەحمەتی و خەرجیش دروست بکا، بەڵام یاساکە بەو جۆرەیە، سیستەمەکە بەو جۆرەیە کە ئێمە دەمانەوێت بۆ نموونە لە هەموو کوردستان، بۆ نموونە لە دهۆک مەوسمێک هەیە بەهۆی کەشوهەوای ئەوێ تۆزێک ساردتر و ناوچەی شاخاویە درەنگتر هێندێک بەروبووم پێدەگا، لەوێش لە مەوسمی پێگەیشتنا هەفتە بازاڕ بکرێتەوە لە هەولێر و بگرە لە قەزا و ناحیەکان بەو ئەو شوێنانەی کە خۆیان ناسراون بە هێندێک بەروبوومی تایبەتی ئەم جۆرە بازاڕانە ساز بکەن بۆ ئەوەی هاوڵاتی، هاونیشتمانی بەکارهێنەر ڕاستەخۆ دەستی بگا بە بەرهەمەکە، هەم سروشتیترە، هەم پارێزراوترە و هەم لە نرخێکی شیاوتریشا دەستی ئەکەوێت. ئێمە دەستخۆشیتان لێکەین، سوپاس بۆ تۆ کاک هەڵکەوت، بە هیوای ئەوەی کە هەمیشە هەوڵەکانتان زیاتر چڕ کەنەوە لەوەی کە زیاتر خزمەتی جوتیاران بکەن و بەروبوومە ناوخۆیەکانیش ساغ بکرێت. دووبارە سوپاس بۆ زۆر سوپاس بۆ سوپاس بۆ تۆ، دەست خۆش. خۆشەویستان ئێمە لەگەڵتانا بەردەوام ئەبین، نازدەکەم بچمە لای کۆمەڵێک لەو بەروبوومانەی کە لێرە ئامادەکراو ئەبینین کە ئێستا هاوڵاتیان لێرەن و ئەو بەروبوومانە بەدەستێنن من پێم خۆشە بچمە لای ئەم بەڕێزە سڵاو لێبێ ئەم بەروبوومەی تۆ چییە کاتێ لێرە ساقیکەیت ئەمە ئێمە وەکو کارگەی ڕۆنی زەیتونی ڕاسان هاتوین هەموو بەرهەمەکانمان عەرزەکەین پێکهاتووە بەرهەمەکانمان لە سابونی زەیتی زەیتون کە هیچ موادێکی حافزەی تیا نییە تەنها بە زەیتی زەیتون دروستەکرێ بەرهەمێکی کەمانەیە کە زەیتی زەیتونە extra virgin ە بەرزترین quality یە وە زائیدەن ڕووبە هەنارمانەیە کە بەرهەمی باخەکانی هەڵەبجەیە هەمووی ڕووبە هەناری quality یە وە زائیدەن تەنەکەمانەیە کە ڕۆنی تێکرێ سێ لیتر و پێنج لیتر و دە لیتر ئەم ڕۆنەش بەکاریێت بۆ سوورەکردنەوە بۆ زەڵاتە بۆ هەموو وینەکان بەکارێت. دەستان خۆش بێ سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بتوانن لێرەیا دەرفەتێک بێ بۆیە کە بتوانن بەروبوومەکانتان ساکەنەوە بێگومان هەمیشە وتومانە کۆمەڵێ بەروبوومی کەش لێرە نمایش ئەکرێ هەم لە کۆمەڵێ لەو بەروبوومانەی کە هەمیشە باسمان کردووە لە باینجان و کۆمەڵێ لەو ڕووەکانە یاخۆ میوانەی کە ڕۆژانە ئێمە پێویستە لە ماڵەکانە بەکاری بهێنین ئەگەر هاوکارانم بێنە ئێرە ئەبینین کە بەروبوومێکی زۆر لێرە ئامادەیە هەم لە ترێ هەم لە باینجان هەم خیارێکی زۆر لێرە ئامادە کراوە و لەگەڵ چەنەها جۆری کولەکە و تەماتە و چەندین جۆری تری جیاوازی بەروبوومەکان اینجا من پێم خۆشە لەگەڵ هەندێک لەو هاوڵاتیانەیە قسەکەم سڵاو لێ بێت بەیانی باش ژیانت باش قوربانم پێم خۆشە کە هاتوویتە ئێرە تا چەند گرنگە ئەم هەفتە بازاڕە هەبێ بۆی بەروبوومەکانی جوتیاران ساغ بێت. وەڵا ئێمە حەزەکەین ئەمە پرە بسێنێ و زیاتریش بێ لەبەر ئەوەی مەسڵەحەتی بۆ جوتیاریش ئەبێ بۆ ئێمەش ئەبێ. بۆ خۆشمان ئەبێ. ئا بۆ خۆشمان ئەبێ. کەواتە ئەتوانن جوتیاران لێرە بەروبوومەکانیان ساغ. ئەتوانن هەموو هەفتەیە نەک هەموو هەفتەیە هەموو ڕۆژێکیش بۆیان هەیە بێن دانیشن و ئێمەش بێن ئیستیفادەی ئێمەیش و ئەوانیشە. ئەی زۆر باشە دەستت خۆش بێ زۆر سپاس زۆر زۆر سپاس بۆ تۆ بێگومان ئەبینین کە لێرەش کۆمەڵێ بەروبوومی تر هەیە ئەم بەروبوومانەش زیاتر کۆمەڵێ لە میوەکان و لە چەندین جۆرەهای سەوزە لێرە ئامادە کراوە جا من پێم خۆش بوو بچمە لای هەندێک لەو جوتیارانەی کە خۆمان هەمانە کە لێرە ئامادەن سڵاوتان لێبێت بەیانیتان باش سڵاوتان لێبێت سڵاوتان لێبێت پێمان خۆشە بۆمان باسکەن ئەم هەفتە بازارە تا چەند دەرفەتێکە بۆ ئێوەی جوتیاران کە بتوانن بەروبوومەکانتان لێرە ساغ بکەنەوە؟ ئێمە دەستخۆشی سەرەتا لە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەڵەبجە ئەکەین بۆ ئەمە یەکەم هەنگاوە لە کوردستانا کەنرا بۆ ئەم مەبەستە و ئێمە داواکارین ئەمە ببێ بە نەریتێ لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانە بە نیسبەت پرسیارەکەتەوە ئێ ئەمە باشترین جێگەیە بۆ ئەوەی کە کاڵای جوتیاری لێ لێ عەرز بکرێ و بەکاربەریش بێت لە دەستی یەکەم وەریگرێ بۆ ئەوەی دووسێ دەست نەکا و نەکەوێت لە سیاران و بە سعرێکی ئەرزان وەریگرێ ئەمە باشترین هەنگاوە بەڕای ئێمە وەکو جوتیار ئەم هەفتە بازاڕە بکرێتەوە لە هەموو شار و شارۆچکانی کوردستان. سوپاس. دەستان خۆش بێ ئێوە کە ئەم هەفتە بازاڕە لە پارێزگای هەڵەبجە ڕاگەیەنراوە تا چەند. گرنگە جوتیاران لێرە کۆبنەوە بەروبوومەکانیان ساغ بکەنەوە و زیاتر گرنگی بۆ بدرێت کە بەروبوومی ناوخۆی بەکاربێنرێت نەک بەروبوومی دەرەوە. پێشەکی بەخێر بێن لە ڕاستیا گلەیی جوتیار ئەمە بوو کە حکومەت هاو بە دەمیوە ئەمە هاوکاریکی گەورەیە کە حکومەت دەیکا ئەم شوێنەی بۆ دابین کردووە ئاو و کارەبا و هەموو شوێنی بۆ جوتیارانین کردووە خەڵکیش بێ لێراوە ڕاستەخۆ لە جوتیارەکە بیکڕێ و شتێکی ئۆرگانی پاک و ئین زۆر زۆر شتێکی باشە و بۆ بە تایبەتی بۆ جوتیار ئەمە دەعمی یەکێکە لە خاڵەکان کە هاوکاری جوتیارەکە. کەواتە هەم ئەوەی کە جوتیارە سوودێک وەرەگرێ هەم ئێمەش هاوڵاتیان ئەتوانین بەروبوومی خۆمان حەقیقەتە زۆر دەی دەستان خۆش بێ سپاس بۆ زۆر زۆر سپاس دەستان خۆش بێ بێگومان چەندین بەروبوومی تر لێرە ئامادەیە و لەوەی کە بینیمان ئێستا جوتیاران زۆر دڵخۆشن بەوەی کە بەروبوومەکانیان لێرە ساغ کرێت و نەچمە لایەکی تر لەو هاوڵاتیانە سڵاو لێبێت بەیانی باش پێم خۆشە تۆ وەکو هاوڵاتیە کە لێرە ئامادەیت تا چەند گرنگە گرنگی بە بەروبوومی ناوخۆیی بەین، ئەو بەروبوومانەی کە جووتیارانی خۆمان بەرهەمیێنن، خۆمان ئەو بەروبوومانە بەکاربێنین، هەم لە ڕووی تەندروستییەوە، هەم لە ڕووی ئەزانین کە چۆن بەرهەماتووە. بەڵێ لە ڕووی ئابوورییەوە هەموو مللەتێک ئەبێ هەوڵ بدا بەروبوومی وڵاتەکەی خۆی بەکار بێنێ بۆ ئەوەی ئەو پارەیە لە قانوونا ئەسووڕێتەوە، ئەو پارەیەوە ئەچێتە گیرفانی من و تۆوە، ئەمە خەڵکەکەش ئیستفادەی لێ ئەکا و و ڕێگەیەکیشە بۆ پێشکەوتنی بەروبوومی کشتوکاڵ. ئەی دەستان خۆش بێت سپاس بۆ ئێوە بە هیوای ئەوەی کە شتێکی تریشم پێ هەڵەبجەی شەهید 956 57 مەرکەزی تجاری بووە لە بەینی هەڵەبجەی شەهید و بەغدا. کاکڵە و گوێز و هەرمێ و ترێی هەورامان ئەکرایە ناو سندوقی تەختەوە لە هەورامانەوە ئەهات بۆ ئۆتێلەکەی سەعید خەڵەف لەوێ مەخزەنێکی هەبوو لەوێوە ترێ و گوێز و کاکڵە و بەروبوومی هەورامان و بەروبوومی مەنتیقەی شارەزووری خۆمان ئەهاتە ئەوێ لەوێوە ڕەسەن تەسویق ئەکرا بۆ بەغدا ئەوە هەڵەبجە هەر مەرکەزی مەرکەزی فرۆشتنی بەرهەمە کشتوکاڵەکانی هەورامان و ناوچەی هەڵەبجە بوو. بە هیوای ئەوەی کە ئەمەش دەرفەتێک بێ بۆی کە بتوانین زیاتر بەروبوومەکان گرنگی پێ بدەین. دووبارە سپاس بۆت. سپاس ئەکەم. ئەو وەختە ڕێگەی سەیارە نەبوو. بە وڵاخ کاکڵە و گوێز و کەل و بەرهەمی کشتوکاڵیان ئەهێنا بە وڵاخ بە ئێستر. ئێستا دەرفەتەکە باشترە توانێت گواستنەوەکان باشتر بێت. دووبارە سپاس بۆ دەست خۆش بێت. زۆر زۆر سپاس. ئێمە بەردەوامە بین لەوەی کە ئێستا هاوڵاتیەکی زۆر بەرە بەرە ئیتر زۆرە بن لێرە کە بێن بەروبوومەکان بەدەست بێنن لێرە من پێم خۆشە چینە لای یەکێکی تر لەم بەڕێزانە سڵاوتان لێ بێ بەینتان باش. دەستخۆشیتان لێکەین ئێوە ئەمڕۆ لە هەفتە بازارەکەیە بە هەنگوین بەشداریتان کردو پێمان خۆشە بزانین ئەم هەنگوینانە ئی کوێیە ئی چ ناوچەیەکە واتە چەند دڵتامینن لەوەی کە دڵنیایی بن بە خەڵک کە بەروبوومەکانتان بەروبوومێکی خۆمان لێ بەخێر بێن سەر چاوەکەم عەزێتان کێشا وەڵا ئێمە خەڵکی گوندی تاوێرەین هەنگوینەکەمان هی تاوێرەیە ئیسە حالێن ئەوە هەنگوینی ناو دارێ جۆرەکانیشتان جیا بەڵێ بەڵێ دار و دار و شاخ و زەرد بەڵێ لە سەداسەدیش ئێمە لە شتی خۆمان دڵنیە بە گرێنتیین بە ویژدانن. باشە ئەمە چەند دەرفەتێکە بۆ ئێوە کە بتوانن بەروبوومەکانتان لێرە ساغ کەن؟ وەڵا لە خوا بەزیا بێ هیوادارین هەم سوودی بۆ فرۆشیار و هەم بۆ کڕیاریش دەبێ. ئەگەر ئەمەی بڕیاری وەزارەت ئەگەر لە هەفتەیەکا دوو ڕۆژ ئەمە بەردەوام بێ ئێوە هەمیشە بەشداریە بن؟ ئیشاڵڵا. دەی سەرکەوتوو بی سپاس بۆ تۆ زۆر سپاس. بێگومان کۆمەڵێ بەروبوومی تریش هەیە ئەو بەروبوومانەی کە زۆر جار وشکەکرێتەوە لە وەرزەکانی ترا بەکارێنرێت لە تووە لە هەڵوژەیە لە کۆمەڵێ بەروبوومی ترە من ئەچمە لای ئەم بەڕێزە سڵاو لێ بێ. سەرچاو بەخێر بێ یاخوا. ئێستا بینیم هاوڵاتیان شتیان لێ کڕی ئەمە تا چەند دەرفەتێکە بۆ ئێوە کە بتوانن بەروبوومەکانتان. کیلۆی بە شانزە هەزارەوە. بەخێر بێن سەرچاو داوای لێبوردن دەکەم پرسیارەکەم تۆزێ مەشغوڵ بووم. تۆ توانی جوابیشیان بەڵێ بەیتەوە. عەفوو. بەم بەرهەمە سروشتیانە بەشدارم کردووە، هاوڵاتیانێکی زۆر لە خوا بەزیابێ خەریکە بەرەو ئێرە یەن و لە خزمەتانام. زۆر باشە ئێستا ئەو خاتوونە لێی پرسیت وتی ناوکە قەزوان کیلۆی بە شانزەیە. بەڵێ. لێرە تا چەند ئێوە نرخەکانتان ئەگونجێنن بۆی هەم ئێوە سوودمەند بن هەم بتوانن ئەو کەسانەش کە کڕیارن سوودمەند بن. بە تەئکید دەبێ ئەم شوێنانە وا لێ بکرێت کە هاوڵاتیان ڕووی تێ بکا، هەرزانییەک ڕووی تێ بکا بۆی خەڵکی جیاواز بێت لەوەی لە بازاڕ ئەیکڕێت و تا یەتە ئێرە شتێکی باش و هەرزانتر بکڕێت. دەی دەستان خۆش بێ بێگومان ئەو خاتوونانە چاوەڕێی تۆن بۆی بێن شت و لێ بکڕن. بەڵێ خۆشەویستان ئەیبینین کە بەروبوومەکان لێرە هەمووی دانراوە هەمووی بەروبوومی خۆماڵین هەموو بەروبوومەکان جوتیارەکان لی دڵنیان کە چۆن ئەیەن بەو کەسانەی کە کڕیارن و لێرەش کۆمەڵێ بەرهەمی تری کەش هەیە لەوەی کە ڕۆژانە ئێمە لە ماڵەکانانە بەکاری هێنین سڵاوتان لێبێ سڵاو لێبێ کۆمەڵێ بەروبووم داناوە لێرە وەک شووتی و بامیە و تەماتە و ئەم بەروبوومانە ئەمەش برنجە دادناوە؟ بەڵێ ئەوە برنجی خۆمانەیە. زۆر باشە ئەم بەروبوومانە بەروبوومی خۆتانە؟ بەڵێ هەموو سروشتیە و هی گوندی خۆمانە هی دوانزەی مامە. ئێوە لە چ گوندێکەوە هاتوون؟ دوانزەی مامە. باشە تا چەند ئێوە دڵنیان لەوەی کە بەروبوومەکانتان بەروبوومێکی باشە و خۆتان بەرهەمتان هێناوە بۆی کە خەڵک سوودی لێ ببینێت؟ بە تاکید 100% هەمووی سروشتیە و خۆماڵیە. زۆر باشە ئەی ئەم هەفتە بازاڕە بۆ ئێوە چەند گرنگە کە بتوانن بەروبوومەکانتان ساغ کەنەوە؟ بە تاکید شتێکی باشە دەستخۆشی لە حکومەت دەکەین بەڵام وەکو پێویست خەڵک بەدەنگ ئەم بڵێن عەلوە تازەوە ناتوە نازانم ڕیکلامی تەواوی بۆ نەکراوە چی بووە بەڵام شتێکی باشە. بێگومان ئەمە بەردەوامیش هەبێ وەک ئەوەی بڕیاریش دراوە کە لە هەفتەیەکا دوو ڕۆژ بەردەوامی هەبێت و بتوانن هەفتە بازاڕەکە بەردەوامی هەبێ بەڵێ لانا ئاری و لێرەوە دڵنیا بووین کە جوتیاران زۆر دڵخۆشن هەندێک لەوانە وتیان ئەوەی کە چەند ساڵە گرفتی ئێمەیە و کە ویستومانە بەروبوومی خۆمان ساغ بکەینەوە لەم هەفتە بازارەیە دەرفەتێکە بێ کە بتوانین بەروبوومەکانمان ساغ بکەینەوە بێگومان ئەمە چەند شوێنێک بوو من لەم هەفتە بازارەیە بەسەرم کردەوە چەندین شوێنی کە لێرە ئامادە کراوە و بیریشمان نەچێت بەشێکی تری لە خوارەوە هەیە کە خانمان لەوێن ئەوانیش کۆمەڵێ کەلوپەلی دەستڕەنگینی و کۆمەڵێ کەلوپەلی جوانکاری و بۆی بتوانن لە پاڵ ئەم کەلوپەلە و کەلوپەلانەیە و بتوان لە لە هەفتە بازارەیە بەروبوومەکانی ئەوانیش بە شێوەیەکی گشتی ساغ بکرێتەوە. من ئەگەڕێمەوە بۆ ستۆدیۆ بۆ لای هەردوو هاوکارم ئاری و لانا ئەگەر پرسیارێکی کەشتان هەبێ ئەتوانین گفتوگۆ بکەین لەسەری. بەڵێ دەستت خۆش بێت سەرکۆ سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەو بەڕێزانەش کە قسەیان بۆ کردین ئومێدەکەین بینەرانی ئازیزیش بتوانن سەردانی ئەو هەفتە بازاڕە بکەن و چێژ لەوێ ببینن.